ئای هەزار ماشەڵا جوانە وەک کۆتری هنداویە بوو. ئای ڕوخساری دڵی مانگە لە نێو هەور و ساویە، چاوی وەک چاوی بازی، باڵای وەک لاولاویە، لە سبەینێ تا ئێوارێ لە ئیشی شیناویە، دەڕوا خۆی دەلەنجێنێ وەک سۆنە و براویە، شادومانم ئەو کاتەی کە چاویم لە چاویە، شادومانم ئەو کاتەی کە چاویم لە چاویە. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێن دێو ڕادەبری بە لە نجە و ئای لەبەر سەر کوڵمەی دەمرم نەرمە دڵی ئیسفەنجا، هەزار ماشەڵا جوانە تازە دەگاتێ گەنجا، دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی ماستی سوڕەنجا، دەست بە باڵی یارم بێ هاوار شێخی بەرزنجا، دڵدارم خۆشەویستم دەبا بەس بێ ئەشکەنجا، بەندە لە دووری باڵت دایمە سەربەست و بەنجا، نەکەی بۆ یەکی دیکە ئەڵقەی بکەیتە پەنجا، بۆ محەممەد مەرزانی زۆر جوانە تازە گەنجە، دەست بە باڵی ئێوە بی هاوار شێخی بەرزنجە. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم سپیە دەڵێی کاخەزاو، ئای لەبەر سەر سینجی دەمرم دەڵێی بێستان و ڕەزا، دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی چیزچی مەرەزا، لەبەر چییە نازانم بێ تاقەت و وەڕەزا، ئەو دنیایە بێ باوەت وەک زیندان و قەفەزا، بە نیگای چاوت مەستم لێوت بکە بە مەزا، بۆ محەممەد مەرزانی باشە قۆنچی ناعەزا، بە خۆشی مەرزانیانە و هاتوونە بە مەفرەزە. ئای یاری جوان و خنزیلە، چەند جوان و چەند نەشمیلە، دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی بەرخ و بەردیلە، هەزار ماشەڵا جوانە مامزی چیای قەندیلە، دڵدارم خۆشەویستم ئەو دڵە بەسیر و دیلە، چی بکەم لای دڵەی شێتم لە دەستی تۆ زەلیلە، دەست هەڵناگرم لە ماڵت خودای گەورەم وەکیلە، لەسەر تۆ ئاشام لێ بکەن گشت خزم و قەوم و قیلە، دەترسێم لەسەر جوانیت تووشم بێتن مشکیلە، با بدا تۆم نەداتێ زۆر نەزان و جاهیلە، سوندم خواردێ دەیکوژم دنیا برێن قاتیلە، بۆ محەممەد مەرزانی بەرزن بە قەوم و قیلە، پایەدار بێ عەبدوڵڵا شاد بێ ئەو ستایلە، کاک موسا لێرەیە بە قەد شێوی قەندیلە، ئاغای من کاک سەروەرە بە دوور بێ لە مشکیلە، شادی کاک سەروەری هەموو دنیای کەفیلە. ئای دین و ئیمانی بردوم بەو دوو چاوە بەخومارەی، سەریان هەڵدا لە کراسی ئەو دوو مەمکە هەنارەی، بۆ هەموو کەس تەرخانی بۆ من غەم و پەژارەی، جارێ بە سەید نایێ بەو دڵەیە بریندارەی، دەست هەڵناگرم لە باڵت بمبەنە پای سێدارەی، هێندە لە خۆم بێزارم دەڵێم هەرێم لەو شارەی، دۆستێکی جوانم نییە سواری بکەم لە سەیارەی، عەسران پیاسەی لەگەڵ کەم بیبەمە لای هەنارەی، دەمرم سەر دەنێمەوە نابینم ئەو بەهارەی. بۆ محەمەد مەرزانی دای دەکتم وەک گەوارەی پایەدار بێ کاک فیراز سڵاو لەو برایە نازدارەی شادی کاک فەرەیدونی بەناوبانگە لەو شارەی بۆ ئەمە مەرزانی باڵ دەگرم وەک تەیارەی. ئایا وەختەم زۆر پێزوانی زلچی کوردی دەپۆشی ئای قۆڵ و باسکە داڵەکەی بزن و مەڕی دەدۆشی ئەی ئەی بە قوربانت بم چەند لە گڕ و لە جۆشی زولفت وەک ماری زەنجی شەڕ بە پیاوی دەفرۆشی هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیرۆشی لەو ڕۆژەوەی تۆم دیوە لەم دیوە خێر و خۆشی ماندی و خەستە و هیلاکی یاخۆ کوێر بم نەخۆشی سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی بۆ یونس خەیلانی چەند لە گڕ و لە جۆشی شاد بێ سەرەنگ مەرزانی مەردانە تێدەکۆشی لەگەڵ پۆڵا مەرزانی بۆی دەڵێم بە پەرۆشی شاد بێ محەممەد مەرزانی بیبینم بە دڵخۆشی. ئای لەوای دەردەکەم فاتێ ماڵ لە پشتی قەڵاتێ لێو لەسەر لێوی دانێم لای ناوم تا سەعاتێ لێرە ڕای بۆ ئەرزانە تا ڕانیە و بێتواتێ بۆکانت بۆ ئەرزانە تا خاکی ماباتێ خودا بۆ خۆی دەزانێ شلکە تازە دەگاتێ قەولی دوو ماچی دایە بە جێژنانە بمداتێ شەوی جەژنی بەراتێ لانچێ بۆ ڕایەڕژێنم بۆ مریەم و بۆ فاتێ شادی عەلی ماسلیسی مەشهورە لە قەڵاتێ ئەمن عەلی خۆش دەوێ بە دوور بێ لە ئافاتێ ماسلی سەیارەی چاکە هیچ سەیارەک نایگاتێ. ئای جاگەر لەو گوڵەی دەپرسی لە من بپرسە چۆنە و چاو بڕەک لە خوێن شیرین کفرە پێی بڵێ مۆنە و لە حاڵاتی دەپرسی عەریفی دۆستی کۆنە قەت تەنوورەی ناناسی چونکی فۆرە کۆڵۆنە ڕۆژێ لەسەر لەونێکە دەڵێی تەلەفزیۆنە یارم لاپتۆپی نییە مۆبایلەکەی ئایفۆنە هەموو شەوان لایەگەڵم خەریکی تەلەفۆنە دەڵێ ئالو گیانەکەم پێم بڵێ عاڵت چۆنە دەڕوا خۆی دەلەنجێنێ بوویتە مراوی سۆنە ستایلی کوڕانەیە دەڵێی مایکل جاکسۆنە لایەنگری میسیە خۆشیەوێ بەرشلۆنە چەندینە بە ئاڵای جوانە ئەو تیشێرت و کۆڵۆنە هەموو هەفتەی سێ ڕۆژان دەیبینم لە ساڵۆنە خانوەکەیان سێ قاتە وەک هوتێل شیراتۆنە هەتا بە چاو نەیبینی نازانی ماڵیان چۆنە بابی هێندە بەسامە هەر دەڵێی ناپلیۆنە بێ بەڵا بێ محەمەد سوژینێ دۆستی کۆنە شاد بێ محەمەد مەرزانی وا بۆی دەڵێم لەو تۆنە ئەو وەک عەلی نییە و حەزی لە ئەڤەلۆنە. ئای تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کزومات خۆشم دەوێی بە دڵ و گیان لە یادی تۆم هەموو کات بەخوای لێت وەڕز نابم ساڵێک دابنیشم لەلات جوانی وەک تۆی تێدا نیە شاری منارە و قەڵات ئەگەر لە ماڵێ دەردێی دونیا دێتە تەماشات ئەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات هەر کەس باڵای تۆی ئەبێ بەختم وەرە لە حەیات دەست هەڵناگرم لە باڵات بۆ چێ بچی دێم لە دوات شێت و دێوانەی تۆمم ماچێکم دێ بە خەڵات ماچی سەر گوڵمت خۆشە شیرنترە لە نەبات ئاوات و ئارەزوومم دابنیشین بە ئیسرات تێر دلا مێز بگرم ماسکم سەر کوڵمی تەڵات خوا دەکا تۆ بۆ من بی ئەو کات دەکەم بە ئاوات شاد بێ محەممەد مەرزانی لێم کەوی دەرد و بەڵات بۆ عەبدوڵڵا ستایلی وا بۆی دەڵێی زیبات کاک موسا لێرەیە قەت نەیبینم کزومات دەیڵێم بۆ کاک سەروەری بەنە شەیفول و قەپات شادی کاک فەرەیدونی ئەو بەندە بۆ لای تۆ هات بۆ فیراز ئاغایە لێم کەوی دەرد و بەڵات شادی فیراز ئاغایە سەر بەرز بێ لە حەیات. ئای ئەو کچە بۆتە دڵدارم نەعسیم لە فەیسبووکی ئەو کچە بۆتە دڵدارم نەعسیم لە فەیسبووکی دەڵێم ناوێ زانت بم چەند جوان و ئێسک سووکی هەزار خۆزگەم بەو کەسەی ئەتۆی نەبا بە بووکی ئەو هەموو نازەت لە چی واز دەکەی بچووکی دوێنێ چاوم پێی کەوت دیتم لەسەر لە لووکی هەزار ماشەڵا جوانی دەڵێی کۆتری تروشی بۆ ناوێرم بڵێم ماسێ دەڵێ لێم لا دەسووکی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک سەیارەی ساسووکی بێ بەڵا بێ محەممەد مەرزانی دوایە پێم نەڵێ سووکی نازانم کێ خۆش دەوێ خوایە بیبا بە بووکی خوایە بیبا بە ئەی ئەوە هات و ئەوە هات تەنشێ ڕۆحم بە فیدات ئەوە هات و ئەوە هات تەنشێ ڕۆحم بە فیدات ئەو دوربینەم بۆ بینم تێرکەم تەماشای باڵات بۆ ماچەکت هەرزانم کەرکوکا تاک و خەبات هەولێرت لەسەر جێڕم شاری منارە و خەڵات. ئای سەرکوڵمەت دەدرەوشێتن وەکی یاقوت و دوڕی دێو ڕادەوری بەلەنجاو دەڵێی بەرخ و کاوڕی یاخۆ وێرانە ماڵبی بۆ وا بێدەنگ و کڕی لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵم سارد و سوڕی دوێنێ کە ڕووی تۆم بینی کاتێ سەرت هەڵبڕی بە گۆشەی چاوی مەستت پەردەی دڵمت دادڕی دەزانم لە تاو جوانی دەورم بە کت و پڕی هەزار نەعلەت لەو کەسەی من و تۆی لێک دایبڕی نەکەی بە قسەی بەدکاران بڕۆی و لێم هەڵفڕی بەدکاران زمان لووسن تۆش سادە و خۆش باوەڕی خوا نەکا بۆ من نەبی بەسەر خۆم دەکەم قوڕی دەست هەڵناگرم لە باڵات با لێم دەن بە تابڕی بۆ سەروەر مەرزانی دەیڵێم بە گەرم و گوڕی شاد بێ یونس خەیرانی ئەشهەدو یەکەم کوڕی لەگەڵ سەرەنگ مەرزانی دەبێ سەوتت هەڵبڕی کاک پۆڵا لێرەبی نایڵێم بە سارد و سوڕی شادی عەلی ماسلیسی سەدان لێوەک تابڕی. ئای لە وای لەردەکەم ژاکاو باڵە بەرزەی زولف خاو بەژن و باڵای هەڵچووە و بوویتە چنار و لاولاو هەر دەڵێی مانگی چاردەی دیاری لە نێو هەور و ساو ئەو زولفەت لە سەر شانت. کردووە پەرش و پڵاو. سوندم خواردیە بە دیاری بۆت دێنم زوو تێ پێڵاو. لە تاویش خو جوانی تۆ دەسوڕێم وەک کۆتری فاو. شێت و شەیدای جوانیتم هیچت نایەتە بەر چاو. ئەتۆ لە کەیف و شادی من غەریب و لێ قەوماو. جارێ بەزەیت نایێ بەمنی غەمبار و داماو. سوێند بە دین و ئیمانم دڵم پڕە لە زوخاو. بۆ محەمەد مەرزانی لە تۆ دەکەم سەد سڵاو. شادی کاک عەبدوڵڵایە هەروا هەڵدەکەوێ پیاو. کاغای من موسایە بە گۆرانی گشت و خاو. شادی موسا مۆستاجە و قەتی نەبینم داماو. ئای لە ماڵێ هاتمە دەرێ ڕدێنم کردم و تراش ڕانک و چۆغم لەبەر کردن لە پێشم دابوو کراش چیژێکی جوانم بینی دڵی کردم ورد و خاژێ پەرزەمی جوان لوت دابوو هەر وەک حەریری قوماش لە دووڕا نیگام دەکرد دڵی کردمە هەزار قاش برۆم لێ هەڵدەتەکان لە بۆم لێ دەدا ڕەماش بە تووڕەیی هاتە پێش کشامەوە پاشاو پاش هێن لە هەناسە سوار بوو لێوەی دات هاشاش پێم گوت زۆرم حەز لێیە هەردووک ببینم بە ولاش هەمووت بە قوربان دەکەم سەروەت و سامانی تاش گوتی لەسەر ڕێم لاکۆ پیری ددا شاش و واژێ ڕۆژێ دێنە سەر ڕێگام مەزار دایە عوقەلاش من دەست باڵا و دەوڵەمەند ئەتۆ فگڕ و عەیاش ڕۆیشت و بەجێهێشتم دڵی شکاندم بەلاش زەمانەکەی خراپووە خۆ نەماوە کچی باش هانەم بۆ تۆ خودایە بەختم ڕەشە وەکوو ماش ڕۆژێک لە سەرگەردان ببمە موعتاد و عەشاش بۆ محەممەد مەرزانی هەڵکەوتووە مەرد و باش بۆ محەممەد مەرزانی بە قوربانی تۆی دەکەم سەروەت و سامانی کاش هێمن بە لەشەی لێدام با منیش بڵێم ئاتاش وەکی موستانجی موسای هەڵیستێنە بە تەڕناش وەک مۆستانجی موسای هەڵیستێنە بە تەڕناش.